ئەم درێسا واژۆی بەرێکی زۆر لە ئەستێرەکانی ڕیاڵ مەدریدی لەسەر نەخشاوە. ئێستا $10,000 پێدەدەن تاکو و دەستبەرداری بێت. ئەمە وتەی ڕەشادی هاندەری ڕیاڵ مەدریدە کە ماوەی 3 ڕۆژ بە وردی چاودێری شاندی ڕیاڵ مەدریدی کرد و ئەو تێلەی دۆزیەوە کە یاریزانانی ڕیاڵ مەدرید لە سعودیا لی دەمێننەوە. گەیشتنە لای وەفدەکە و وێنەی یادگاری لەگەڵ سەرجەم یاریزانەکاندا چرکاند. واژۆی بەشێکی زۆر لە ئەستێرەکانی ڕیاڵ مەدریدی بەدەستێنا. ئەمە هین کۆرتۆیە، ئەوە هین ڤینیسۆسە، ئەمەیان هین بنزیمەیە، ئەمەش هین میلیتاوە، ئەوەش هین تۆنی کروزە. من کابرایەکش لە ڕووماتی هاتینەوە لە سەحەب مەتعەمەکە بوو، وتی کاکە ئەوە $10,000 دایگرا هەمووی بیدە من وتم نادەنێ. هەتا ئێستا $10,000 پێدین کراوە. واصل کە وەڵای زیاترەکە ئینشاءڵڵا. ڕەشاد دوکانەکەی بە وێنەی یاریزانانی ڕیاڵ مەدرید ڕازاندۆتەوە. هاوشێوەی مۆزەخانەیەکی ڕیاڵ مەدرید دەبینرێت. لە جامی سوپەری ئیسپانی زیاتر لە 30 گەنج لە دەستەی هاندەرانی ڕیاڵ مەدرید لە کەرکووک گەیشتنە سعودیا بۆ بینینی یاریەکان. لەوێدا ڕەشاد و هاوڕێکانی دەگەن بە وەفدیانەی ڕیاڵ مەدرید و وێنەی یادگاری دەچرکێنن. بۆ دووەم ڕۆژ ئاینەن هاتینەوە بۆ تێلەی غێر، بۆ دووەم ڕۆژ ڕۆشتم هەر خۆم. من و جەزائیریەک و سوودانیەک لەگەڵ عایلەیەکی سعودی 7 نەفەر بوون. ئێمەیان کردە ژوورەوە لەگەر یارچەکانە هەمووی ڕسممان کرد و ئیمزاشم کرد لەگەڵیەوە ئیمزاکانیانن. ئەو کاک ڕەشاد ئەو هیلاک بوو زۆر هاتو چووی کرد لێوێ تەکسی و شتەکەی زۆر لێوێ تۆزێک گران هەیە بە شتێکی زەحمەت گەیشت پێیان ڕۆی بۆ نادین نەسر ڕۆی بۆ دوو نادین نەسر ڕۆی بۆ ئۆتێر ڕۆی الحەمدوللا هیلاک بوو شتەکە دەستی کەوت. من لێوە گەیشت لێوە دەفتەرێکیاندا پێ بەس ئەو شتەکە بۆ فرۆشتنی ئەو شتەکە بۆ خۆشی کردێتی شتێکە پێمان خۆشە. دەستەی هاندەرانی ڕیاڵ مەدرید لە کەرکووک ماوەی ساڵێکە دروست کراوە بۆ یاریە گرنگەکانی یانەی شاهانە کۆبوونەوە ئەنجامەدەن. درێس و ملپێچ و ئاڵای مەدرید لە دوکانەکەی ڕەشاد دەدرەوشێتەوە. هەمیشە هاندەرانی یانە گەورەکانی ئەوروپا بە تایبەت ڕیاڵ مەدرید و بەرشەلۆنا چێژ لەوە وەردەگرن وێنەیەکی یادگاری لەگەڵ یەکێک لە ئەستێرە گەورەکان بچرکێنن. ڕەشاد گەنجێکی شاری کەرکووکە و دوکانی جلوبەرگی هەیە. لە یارینەوان ڕیاڵ مەدرید و بەرشەلۆنا واژۆی بەشێکی زۆر لە یاریزانانی یانەی ڕیاڵ مەدرید بەدەست دێنێت و لەم درێسا دەینەخشێنێت. ئەم ملپێچەش یادگاری یاریزانانی ڕیاڵ مەدریدە بۆ ڕەشاد. ئاکۆ بیبانی، کەناڵی کەرکووک.